یەکێکە لە شارە دەوڵەمەندەکانی عێراق لە ڕووی شوێنەوار و مێژووەوە، بۆ هەرکوێ دەڕۆی شوێنەواری کۆن و شارستانیەتی لەناوچووی بە خۆڵ داپۆشراو دەبینیت، ئەم پارێزگایە خاوەنی زیاتر لە 700 شوێنەوارە. ئەوەی جێگای داخ و جێگای پرسیارە تاکو ئێستا نەتوانراوە ئەو ئاسەوارە یاخود ئەو کەلوپورانەی کەرکوک هەڵبدرێتەوە کە بەپێی ئەو زانیاریان و داتانەی هەیە زیاتر لە 700 شوێنەوار لە شارەکە و لە ئەترافی شارەکە بوونیان هەیە بەڵام بەداخەوە نە لەلایەن عێراق و نە لەلایەن هەرێمی کوردستانەوە نەتوانراوە هەوڵ بدرێت بۆی ئەم شوێنەوارانە هەڵبرێتەوە و گەڕان و بەدواداچوون بکرێت بۆ سەرەتای دروستبوونەکەیان و مێژووەکەیان بۆ چ سەدەیەک ئەگەڕێتەوە ئەوە جێگای داخە چونکە کەرکوک لەو ڕوانگەیەوە فەرامۆش کراوەوە بە هەمان شێوەی کایەکانی دیکەی شارەکە. ڕەخنەکان لە سستی هەڵدانەوە و کەمیی کنە و پشکنینەکان ڕوو لە فەرمانگەی شوێنەواری کەرکوکە، تاکو ئێستا لە کۆی تەواوی شوێنەوارەکان کنە و پشکنین بۆ کەمتر لە دە شوێنەوار ئەنجام دراوە. بالنسبة لمحافظة كركوك غنية بالمواقع الأثرية لدينا ما يقارب ومسجلة ومنشورة أكثر من. زیاتر لە 700 شوێنەواری مێژوویی لە سنووری پارێزگای کەرکووک هەیە، تا ئێستاکە کەمتر لە دە کنە و پشکنین ئەنجامدراوە، ئەمەش بەراورد بە شوێنەوارەکانی کەرکووک زۆر کەمە. ئێمە وەکو فەرمانگەی شوێنەواری کەرکووک چەند پرۆژەیەکی ئەنجامدانی کنە و پشکنینمان ئامادەیە، بەڵام بۆ ئەمە پێویستمان بە بودجە و کەلوپەل و هاوکاری فەرمانگەکانی دیکەش هەیە. بەپێی زانیارییەکان، بەشێک لە شوێنەوارەکانی کەرکووک مێژووەکەیان بۆ 4500 ساڵ پێش زایین دەگەڕێتەوە، ئەگەر کنە و پشکنینی وردیش بۆ شوێنەوارەکانی کەرکووک ئەنجام بدرێت، لاپەڕەکانی مێژووی کەرکووک و ناوچەکە زانیاری نوێ و نەبیستراو تۆمار دەکەن. کاروان محەمەد، کوردسات نیوز، کەرکووک.